دەسەلاتداری ئارێڤە بەریا خۆسەری ئاگرێدای پارتیە یەکێتیە دەموکراتیک پەیەدێ لە ئەفرینێ تەڤی ڕەوشە ئابۆریە خراب و زەختە هێزێن وێ بێ سەر وڵاتیان ڤە نیشتە جیەن هەرێمێنە چاردەکە کو یان لە ئەفرینێ بمینن یان ژی کەسێن کو دوخوازن ژی سینۆرێ ئەفرینێ بەر بە هەرێمێن کۆنتڕۆڵە هێزێن دژبەریە سووریێ ڤە لە حەلەبێ دەرکەون دێڤەگەر ژی بۆ وان قەدەغە بە جالگوانن ئەفرینێ ڕاگەهاندن کو فەرماندەیەکە یەکینەیم پاراستناگەلیە پەگەیە بریارە کوێشان دوو تێدا تەڤگەران شتەجیەن ئەفرینێ بەر بە هەرێمێن کۆنتڕۆڵە هێزێن دژبەریێڤە لە گوندەواری حەلەبێ قەدەغەکرە و لە گۆری ڤێ بریارێ وڵاتیەن ئەفرینێ یەن کو ژی سینۆرێ هەرێمێ بچ سەدەمێ دەرکەون دێڤەگەر ژی بۆ وان قەدەغە بە و ئەونەماکارم ڤەگەرن ئەفرینێ هەروەها دێ ئەونە چار ببن کو هەرێمەکێ دنەڤەرە ئەفرینێ و هەرێمێن کۆنتڕۆڵە دژبەریێدا لە گوندەواری ئەفرینێ بژێرن لە گۆری هەمان چالەکڤانان ئارمانجا ڤێ بریارێ ئەوە دا پاراستنا ئەولەهیە هەرێمە ئەفرینێ ژی تەرۆرێ بکن لێ ئەڤ یەك لە دژی بەرژەوەندیەن وڵاتیەن ئەفرینێیە چمەکی پەیوەندیەن وانیەن بازرگانیە دنەڤەرە ئەفرینێ و هەرێمێن کۆنتڕۆڵە هێزێن دژبەریێدا هەنا و تێزانین کو ئەفرین هەرێمەکە چاندنیەیە و دۆرپێچ و زەختە ڕێڤەبەریە بەسەر کاروبارێن وڵاتیاندا لە گۆری هەنرێخستنێن مرۆڤیە باندۆرێ لە ڕەوشە وڵاتیان دکا و ئەڤ بریار ئازادی و مافێ مرۆڤان ژی بن پێ دکا